سڵاو قوتابیانی خۆشەویست، خۆشحاڵم جارێک تر لەم تۆمارە ڤیدیۆیەدا بە ئێوەی خۆشەویست بگەمەوە بۆ ڕوونکردنەوەیەکی تر لە بابەتەکان کە باسمان کردو پێشتریش. ئەمڕۆ بابەتی ئەمڕۆمان بابەتی كان و أخواتها، الوحدة الرابعة الدرس الثاني. ئێوە كان و أخواتها صفحة 119 لە کتابەکەی ئێوە. ئەهدافی دەرسەکەمان چییە؟ دخول كان و إحدى أخواتها على مبتدأ والخبر. كان و أخواتها دەچنە سەر چ جملەیەک باسی دەکەین؟ لێش باسمان کردو مبتدأ و خبر. تصرف أفعال ناقص. ئایا كان و أخواتها تەنها كان هەر كانەیە، نابێتە يكون و نابێتە كن، يعني تەنها ماضیە، نابێتە مضارع، نابێتە ئەمر؟ ئەگەر دەبێت چۆن دەبێت؟ يحدد اسم كل من أفعال الناقصة وخبره. ئەو کاتە ئێمە ئیسمی كان و خەبەری كان دەستنیشان دەکەین. ئەمە ئامانجەکەمانە، ئامانجی ئەم وانەی کە دەیخوێنین. دەچنە سەر تەلەبەکان. كان و أخواتها چییە؟ با بزانین. كان وأخواتها: كان، صار، أصبح، أمسى، ليس، ما دام، ما زال، ما برح، أضحى، ظل. ئەمانە جەماعەتی كان و دەستە خوشکەکانی هاوڕێکانین. با بزانین کارەکانیان چییە. كان وأخواتها تدخل على جملة الاسمية. بەس پێشەوەی ئەوە بڵێن أفعال سميت ناقصة، ڕەنگ لە تاکتنام دەڵێم كان وأخواتها فراغ، أفعال تامة، أفعال ناقصة، أفعال ناقصة والتامة، كل ما سبق صحيح. تۆ دەزانین ئەفعالی ناقصە یعنی بۆچی ناقصن؟ هۆکارەکان چییە؟ ناقصن معنى لە ڕووی معناییەوە تەواو نین. لأن معانيها لا تتم إلا بخبر يخبر عن اسمها. لەبەر ئەمانە معنیان تەواو نییە ئللا دەبێ بچنە سەر جملەیەکی ئیسمی، واتە دەبێت جملەیەک بێ بچێ مبتدا و خەبەری هەبێ، بەهۆی ئەو خەبەرەوە ئەمانش تەواو دەبن معناکانیان. وتدخل هذه الأفعال الناقصة على المبتدأ والخبر. باس ما كردوا كواتا أفعال أم كان أخواته أشنا سر جملة مبتدا وخبر، واتا جملة اسمي، واتا دەبێت لە دوای كان و أخواتها، لە دوای كان و ئەما ئللا ناو بێت، یان ناو یان جێناو. فتبقى الأول مرفوعا. كان و أخواتها كان مبتدا وخبر، عفوا، خوان هر مرفوعا، يعني بيشوي كان و أخواته بين سري طالما مبتدا مرفوع علامة رفعه الضمة، خبر مرفوع علامة رفعه الضمة. بۆ نمونە کاتێک كان و أخواتها دێنە سەری بەش یەکەمی کە ناوەکەی هەر وەک خۆی بە مەرفوعی دەمێنێتەوە، دەستکاری ناکەم. بەڵام لە باتی بەڵێ مبتدا مرفوع دەڵێم اسم كان مرفوع، بەڵام ئەوەی دووەمی بە مەرفوعی نامێنێتەوە، دەبێتە منصوب. لە باتی بڵێم خبر مرفوع دەڵێم خبر كان منصوب، خبر ما زال منصوب، خبر ليس منصوب. سەیر ئەو دوو جملەیەکەن. كان محمود شجاعا. محمود ضەمەی لەسەریان ناخۆشی، یعنی پێش ئەوەی ئەم كان ەش بێتە ئێرە محمود هەر ضەمەی لەسەر بووە، بەڵام ئەمەش ضەمە بووە. کاتێک كان هات محمودەکەی دەستکاری نەکردووە، هیچی لێ نەکردووە، شجاعا بۆتە فەتحە. بۆ دەڵێم كان محمود شجاعا. أصبح الحسان جائعا. استوى اسم كان مرفوعة أوش خبر كان منصوبة. كان أخواتها بكورتي مختصري أمانا بشكل ثاني. تدخل على جملة الاسمية، كواتا كان أخواتها دشنا جملة اسمي. سميت أفعال ناقصة، بيشان دوتريف أفعال ناقصة. كان ترفع أول اسما لها، ناوك كدي دبيت اسمي كان دبي مرفوع بيت، يعني جناوك دبي في محل رفع بيت. تنصب الثاني خبرا لها، بلام دوهم كخبرك دبي منصوب بيت. كان محمد ناجحا. استا بيناسي كان دكن دلن شي كان فعل ماضي ناقص، يودتان دزان كان ناقص هموشان كان اخواته بمشي استا فعل ماضي. محمود عفوا محمد شيا اسم كان مرفوع علامة رفعه الضمة، اسم كان مرفوع علامة رفعه شي ضمة. ناجحا خبر كان منصوب علامة نصبه الفتحة. أو بشويك كشتي كورتك بكورتي مختصري. إما كان أخواتها چی لێ دەکەین؟ دواتر باسی ئەوە کەین ئایا كان و أخواتها دەبنە مضارع یان نابن لە ڤیدیۆی ئایندێدا. ئایا كان و أخواتها کە دەچنە سەر جملەی ئیسمی کاریگەریان چی دەبێت، بۆچی دەچن، ئامانجیان چییە، بۆچی بەکاردێن؟ و دواتر باسی چی دەکەین؟ باسی خەبەری كان دەکەین بە چەند شێوە. ئایا خەبەری كان هەموو کاتێ هەر مفرەدە؟ نەخێر، خەبەری كان دەکرێت مفرەد بێ، دەکرێت جملەی ئیسمی بێ، دەکرێت شبه جملە بێت. وتمان بشكل قشتي تدخل هذه الأفعال الناقصة على المبتدأ والخبر فتبقى أول مرفوعا ويسمى اسمها وتنصب الثاني خبرا يسمى خبرها. وتمان مبتدأ كان وأخواتها دشنا سر جملة اسمي، اسمك مرفوع دەبێت اسمی كان مرفوع، خۆشی هەر مرفوع لە ئەسڵا اسمك، واتە گۆڕانکاری بەسەر نایە. خەبەرەکەی مەنسوب دەبێت دەبێتە خەبەری کانە. باش ئەمان لە ڕووی مەعنایەوە بزانین ئایا مەعناکانیان جیاوازە جیاواز نییە هەموویان یەکن؟ نەخێر جیاوازیان هەیە و کاریگەریشیان لە ڕستەیا جیاوازە. صار أصبح أمسى أضحى ئەم چوارە بەکاردێن بۆ چی؟ تفيد الصيرورة وتحول الزمان بەکاردێن بۆ تحول و گۆڕانکاری لە زەمەنە. ئەگەر تاک تاک باسیان بکەین صار تفيد التحول صار هەر خۆی بە تحول بەکاردێت. أصبح تفيد التوقيت بە معنای توقيت بەکاردێت بەڵام توقيت في الصباح توقیت لە بەرەبەیانیدا. أمسى تفيد التوقيت ئەمەش بۆ وەقت بەکاردێ بەڵام بۆ کەی؟ أمسى دەمەو ئێوارە. أضحى بەکاردێ بۆ توقیت بەڵام لە کوێدا؟ لە چێشتەنگاو ئا خۆمان پێڵێن چێشتەنگاو. بەڵام هەموویان بەیەکەوە بۆ تحولی زەمان بەکاردێن. صار الطقس دافئا بعد العاصفة کەشوهەواکە ئارام بۆوە دوای گەردەلوولەکە. کەواتە گۆڕانکاری بەسەر هات یان نا؟ بەڵێ. ظل ما زال ما دام هەرسێکیان بەکاردێن بۆ استمرار بۆ بەردەوامێتی. ما زال المعلم في الصف ظل معلم واقفا تا ئێستاش مامۆستا هەر لە پۆلە تا ئێستا مامۆستا هەر بە پێوەیە ها بە بەردەوامی تا ئێستا هەر بەردەوامە ئیشەکە. ليس بەکاردێ بۆ نەفی تفيد النفي یعنی نەرێ نەرێ بە کوردی خۆمان. ليس الجمال بأثواب تزيننا إن الجمال جمال العلم والأدب. جوانی ئەوە نیە ئەو جلوبەرگەی کە ئێمە لەبەرەکەین و خۆمانی پێ دەڕازێنینەوە. ئەی جوانی جوانی چ؟ جوانی جوانی عیلم و ئەدەبە. باش طبعا دانەیەکی تر هەبوو قوتابیان کە لە کتابەکەی ئەوە باس نەکرابوو باتە ئەگەر لە پۆلی نۆش دێتە پێشتان ئینشاڵڵا باتە بەکاردێ بۆچی بۆ تەوقیت بەڵام في الليل بەڵام لای ئەوە باس نەکرا بۆی منش بۆ تای ناهێنمەوە. كان وأخواتها ثلاث أقسام من حيث تصرفها ئێمە وتمان كان وأخواتها ئەفعالی ماضین لە ئەسڵدا بەڵام دەکرێ ببن بە مضارع بەڵێ دەکرێ ببن بە مضارع دەکرێ ببن بە ئەمریش بەڵام هەموویان نا هەندێکیان هەندێکیان دەبنە ماضی مضارع و ئەمر هەندێکیان تەنها ماضی مضارعن هەندێکیشان هەر ماضی نابن بە هیچ شتێکی تر. قسم يتصرف في الماضي والمضارع والأمر هەندێکیان دەکرێت ماضی بن مضارع بن ئەمر بن. أصبح أضحى أمسى ظل بات صار ئەم شەشە دەکرێت بن بە ماضی دەکرێت بن بە مضارع. ئێستا ئەوە أصبح ماضیە ئەوە مضارعەکەیەتی ئەوە ئەمرەکەیەتی. أضحى ماضیە ئەوە يضحي مضارعەکەیەتی. أضحي بە کەسرە ئەمرەکەیەتی. أمسى ماضیەکەیەتی. يمسي مضارعەکەیەتی. أمسي بە کەسرە ئەمرەکەیەتی. ظل يظل ظل بات يبيت بت صار يصير صير ها ئەوانە ئەوە مضارعە ئەوە ئەمرە مضارع ئەمر مضارع ئەمر مضارع ئەمر مضارع ئەمر مضارع ئەمر. خۆشی چییە؟ ڕەشەکانیش ماضین کەواتە دەبنە ماضی دەبنە مضارع دەبنە ئەمریش. ئەگەر لە تاقکردنەوە بێنم بڵێم ئەڵێم فراغ يتصرف في الماضي والمضارع والأمر ئەڵێم بۆشایی دەکرێت ماضی بێت دەکرێت مضارع بێت دەکرێت ئەمر بێت. بۆ نمونە چی دێنمەوە؟ ظل ئەهێنمەوە لەگەڵ ما دام لەگەڵ ليس لەگەڵ ما زال تۆ دەزانی چییە؟ ظلەیە. باش. قسم يتصرف في الماضي والمضارع فقط ئامرازێکمانێ تەنها ماضی مضارعیە واتە ئەمری نییە. ئەویش یەک ئامرازە چییە؟ ئەفعال عفوا چونکە ئەوان ئەفعالی ناقصن فعلی ماضین هەمویان. یەک فعلمانەیە کە كان وأخواتها ما زال تەنها دەبێتە مضارع واتە ئەمری نییە. دەڵێم ما يزال واتە چی؟ لا يمكن تحويلها نهائيا إلى الفعل الأمر نهائيا ناتوان بڵێن فعلی ئەمری هەیە. قسم يتصرف في الماضي في الماضي فقط أي أفعال فقط تأتي بصيغة الماضية. دوو ئامرازمانەیە ليس و ما دام تەنها بە ماضی دێن بە حیاتی نەدەبنە مضارع نەدەبنە ئەمر. بۆیە چیان پێ دەوترێت؟ پێیان دەوترێت جامد یعنی بەستوو. قوتابیەکان ئێمە ئەم بابەتە بە بابەتێکی زۆر گرنگ دەزانم بۆیە تکایە کورتە ڤیدیۆکان زۆر باشی سەیرکەن لەبەر ئەوەی لە پۆلی نۆ ئەم بابەتە زۆر دێتە پێشتان زۆرترین پرسیاری لە ئینتیحاقکردنەوە وزارەکان لێ دێتەوە. بۆیە هیوادارم سوودی لێ ببین ئەم ڤیدیۆانەش ئەگەر لاتان تۆمار بکرێت بیپارێزن بۆ ساڵێک تر زۆر باشتر بێت. خواتان لەگەڵ و هیوای لەشساخی و تەندروستێکی باشتان بۆ دەخوازم. ئینشەڵڵا لە زووترین کاتدا یەکتر دەبینینەوە. خواتان لەگەڵ.